دەفەرمێ پەروەردگار الله سبحانه وتعالى كخالقي ايوه وهمو قردون ودار ديار ناديارا او ذاتي كاسمان كان نافرمي خلق السماء خلق السماوات همو اسمان كان همو اسمان كاني دروس كردوا بغير عمد ببي اوي كولكي كان لجير دابه تنها لاسماني يكم دا كحود آسمان هي بنص قرآن وكلام خواي خالق سبحانه وتعالى بس لآسماني يكم دا يمخور من هي روج من هي كهمو سر برسكو روج دبيني باشان للشوا سر برسكو مانك دبيني او همو استيريه كناج ميردرين اما نه هموي زوريان هي لزوي بچوكترا هندي كان هي بقدر زويه ئەستێرەیان هەیە زۆر لە زەوی گەورەترە ئەستێرەی تێدایە کە بە هەزاران جار هێندەی زەوی ئێمە گەورەترە تەماشاکە هەمووی لە بۆشاییدا ئەمە بەس لە ئاسمانی یەکەم هەمووی لە بۆشاییدایە هیچی کۆڵەکەیەکی لە ژێرانیە ئەوەش کە لەسەر مانگەوە لە ئەستێرەیەش ترەوە سەیری ئێمەکە ئەم زەویە کە نیمچە گۆییە و نیمچە خڕا تەماشا دەکەی ئەویش ئەوە لە بۆشایی ئاسمانە وەستاوە لەناو ئەم هەوایەدا وەستاوە بغير عمد ترونها تشاول لهيج كولكيك لهيج دينجو بايك نيا اما تشي راي قرتوا اما هيزي تشيشنديك كريك لشويني خويدا بقياسي خوي باندازي بيويستي خوي يسا هيزي تشيشندي زوي لوي استاك بدوري ويتي زياتر بوايان كمتر بوايا جيان لسر زوي دانا دبو بويا اما نايبينين بلام اما خواه هموي دروس كردوا هەمووی لە خولگەی خۆیدا لە شوێنی دیاریکراوی خۆیدا هەتا کۆتایی هاتنی دنیا و بەرپابوونی قیامەت هەمووی وەکو خۆی دەسوڕێتەوە لە شوێنی خۆیداەتی بیر بکەوە ئەمە دەکرێت لە خۆیەوە بوو بێ دەکرێت ئەم هەسارە گەورە لەم بۆشایی ئاسمانەدا ئاوا بەبێ کۆڵەکەیەک بەبێ دینگەیەک ڕاوەستا بێ سەقفی خانووەکە دیوارەکانی لەژێر لابەی دەکەوێتە سەر زەوی و دەڕوخێ دوو لا سێ لایلابەی بەلایەکیان ڕاناوەستێ بەڵام ئەستێرەکەی تۆ هەسارەکەی تۆ کە زەویە ئەو مانگ و خۆر و ئەستێرانەی کە دەیان بینی تەماشاکە هیچی عەموودێک کۆڵەکەیەک ڕاگرێکی نییە وەستاویشە لەو بۆشای ئاسمانەدا ئەمە چیت پێ دەڵێ ئەمە پێت دەڵێ ئاگادار بە یاد بکەوە بێ ئاگا مەبە لە خوای پەروەردگار بڵێ سوبحان الله هەر جارێکەوە سەیری ئەو ئاسمانت کرد سيري زوي خواتت كرب الله سبحان الله باكو بيقردي بو الله سبحانه وتعالى دا صلاة هربوتو يا الله إن الله على كل شيء قدير خواتوانا هي بسر هموش تيكا دواميان وألقى في الأرض رواسي أن تميد بكم سرنجي دوام سرنجي شاخة كان بدن أو شاخاني كوا چون خيميك لشوينك دايدني همو خيمة من بينيوا بە هەندێک گوڵمیخ بە زنجیری درێژ دێنن بە چەکوش دایەکوتنە زەویەکەوە و حەبلی خێمەکەی پێوە دەپێچن بۆ ئەوەی بانەی بە بۆ ئەوی بەم لاولادا نەکەوێ و لەنگەر بگرێ سبحان الله پەروەردگار شاخەکانی چواندووە بەو گوڵمیخانە والجیبال ئەوتادا لە شوێنی ترا دەفەرمێ شاخەکان کراون بە گوڵمیخێکی ئاسن و زەویان پێ لەنگەر گرتووە ئەم شاخانە بوو نەمایی ئارامی زەوی و نەکەوتنی بەم لاولادا سيم وبث فيها من كل دابة أوي جولندية دابة ما يدب على الأرض أوي كواب بسر الزويدة لبشوكو قورة لجولندا لجان لبر هيا هموي خواي قورة لسر زويدة بلاو كردو توا بيزغل امروف لسر زويدة هروها فيها لناو الزويجدا استان ناو الزوي أو همو حشرات وكل مكة لجير الزويدة هيا خمان هنديك ما بيني وهنديك شمالواتي هاد نبيني بيه شوارم وأنزلنا من السماء ماء فأنبتنا فيها من كل زوج كريم پەروەردگار دەفەرمێت لە ئاسمانەوە بارانمان ناردە خوارەوە بەهۆی ئەو بارانی ڕەحمەتەوە ئەو هەموو جۆرەها ڕوەک لە جۆرەها ڕوەکی جۆرا و جۆری جوانی سەرنجڕاکێشی ڕازاوە ئەم سەرزەویە بۆتە پارچەیە گوڵ و گوڵزار و گوڵستان و سەوزەجیا ئەمە هەمووی بەرهەمی بارانی ڕەحمەتی خوای پەروەردگارە کە ئەم زەویە مردووە زیندوو دەکاتەوە و ئەو درەخت و گژ و جیا و گوڵ و گوڵزاری پێ بەرهەم دێ هذا خلق الله یادی خوا بکەن
سەرنج بدەن بیر بکەنەوە ئەمە دروستکراوی خوایە.